بکەن ئینجا بڕۆن بۆ دەستشۆر باشە، بۆ ئەوەی کە زوو بۆتان بێنن. تۆزێک تاخیرە بێ. ئێمە و پاسەکەی وەرتێ، ئێمە و پاسەکەی دهۆک بەیەکەوە ڕێین. تکاتان لێکەم جەخت مەخەنە سەر ئەوان. ئەوان ئەچن بۆ وەرتێ، شوێنەکەی ئەوان نزیکە بەس هی ئێمە دوورە. من سەرەتا هەر کە سواری پاسەکە بن تۆزێک لەسەر ڕێگا کێشانە بێت، ئەڵێن ئێمە حەزەکەین شوێنەکەمان وابێت، شوێنەکەمان وابێت. تەحەمولی ئەوان نییە یەک تۆز هەتا ئەوەنە بۆیان ڕێکەخەی یەکسەر جێی خۆیان تێکێن و سترێسێکە بن زۆر ناخۆشە. ئەو شوێنە نەبووە کە بە دڵی خۆیان بێ. بەڵام هەوڵێ من هەر بە پێکەنین هەر بە قسەی خۆش هەوڵێم ئەڵێم بەس ئەوەنە تا بەڕێکەین بە قەیناکە تەحەمولکە، دوایی کە بڕێکن خۆت بینیت چۆن کوشنەکان بەتاڵ بوو. چونکە ئێمە هەر پاسێکمان 30 نەفەرە، ئەم 30 نەفەرە لە 20 نەفەر زیاتر نانووسین. بۆ لەبەرەوەی لە کوشتنی بچووکەکانە گەڵابییەکانە لەوانەیە کەس دانەنیشێ، بۆی کەس نامرتاح نەبێ. ئێمە ئەو شوێنانی کە ئاڕین ڕێگەکە دوورە، اینجا بۆ جەو خۆشکردنی پاسەکە خۆم دانیشم چەقەنیان بۆ لێم چەپڵیان بۆ لێم بۆیان خەمە سەر گۆرانی. چونکە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە هەمووی ئەو شتانەی کە ئەو بەرنامانەی کە هەمانە لە ڕۆژانەیە هەمووی بەردەوام دووبارە بێتەوە. ئەڵم کە ڕۆژێک هاتوون لەگەڵ منە با ڕۆژەکەیان جیاواز بێ، لەبەرەوە چەپڵیان بۆ لێ زۆریان پێخۆشە. سەرەتا تۆزێک ناخۆشە هەتا نانی بەیانی خۆن، دوای کە نانی بەیانیان خوارد بڕاکی وایان لێت ئەوان منە جوڵێنن، ئەوان چەپڵە بۆ من لێن، ئەڵێ وەرە چەپڵە لێ بۆ ئەوانە. بەس خۆشە ڕۆژێکی جیاوازیان هەبێ، خۆشە کە ئەو ڕۆژیان کە هاتووە ڕۆژێک بێت کە قەت بیریان نەچێتەوە و بەتەکید وایە. خۆتەزانانی و ئایلانی کە لەگەڵمانن چەندین جارە هاتوونەتەوە لەگەڵمانە، یەکەم جاریان نییە. بۆ لەبەروی کە ئەزانن من خۆم دووقات یان سێقاتی خۆیان حەزەکەم جەوێکی خۆشیان هەبێ. ئامانجی من تەنها ئەوەیە کە گەشتیارەکانم دڵیان خۆش بێ و جەوێکی خۆشیان هەبێ و هیچی تر. خۆ من چاوەڕێی مەم کوژانەوە بوو. یەک چەپڵەی قایم لێ هێندێ. پیرۆزە پیرۆزە. لەگەڵ ئێوە ئینشاڵڵا جوان بوو. کاتێک کە سواری پاسەکان ئەبن کێشەکەیان ئەوەیە کوشنەکانیان بەدڵ نییە، هەمووی داوای پاسی VIP ەکە، پاسی VIP یش بۆ ڕێگەی وەرتێ بۆ ئەو لۆفانە نابێت. ئەگینا من لە جیاتی ئەم هەموو پاسە و پاسە ئەم سەر و سەرە بکەم یەک جار بێ پاسەکە زۆر باشترە بۆ من. بەڵام ئەوە لە دەسەڵاتی ئێمە نییە کە ڕێگەکەی وایە. ڕێکخستنی پاسەکە زۆر زۆر قورسە، زۆر قورسە، لەبەرئەوەی گەشتیار لە مێشکی خۆیا دانێت بەیانی کە بڕوات، ئەگەر من پێی ئەڵێم سەعات 6، ئەگەر ئەو سەعات 7یش بێ هەر ئەو شوێنە بێ کە خۆی دابینیەکا. نەخێر وا نییە. ئێستا ئەو کەسانەی کە من پێیان ئەڵێم سەعات 6 بێن، ئەگەر سەعات 6 لابات ئەو کاتە گەشتیار نابێ گلەیی لە من بکا، بەڵام هەر گلەیی ئەکەن و ئەیانەوێ هەر ئەو شوێنە بێ کە بە دڵی خۆیان. وەڵاهی ڕێکیان ئەخەین کێشەیان نییە، هەر ئەوەنە خۆم بڕۆم ئەوەنە کە بە پێکەنینەوە چم ئەڵێم کورە کێشە نییە وەرە ئەوە حەلی ئەکەین و ئاوا تۆزێک باشە بن هەتاو ناکەوینە ڕێ، کە کەوتیشینە ڕێ سەیرەکەی کوشنەکان زۆرینەی زۆری بەتاڵە، بۆ لەبەرێ هەڵەسن هەڵەپەڕن جەوێکی خۆشە گۆڕ. خۆم ناوم شەنگارە، بەڵام بە ناوی شەن ناسراوم، لەبەرەوەی کە ئەمە 3 ساڵە ئەم ئیشاکەم هەر بە ناوی شەن ڕۆشتووە. پێشتر لە شەریکەیەکی تر ئیشمە کرد هەتاوەکو ماوەیەک لەمەو پێش، دواتر هاتمە شەریکەیەکی تر، لەوێش هەر وەکو ڕێبەرێکی گەشتیاری ئیشمە کرد، بەڵام دواتر بووم بە سەرپەرشتیار و ئێستاش بووم بە شەریک لەگەڵ کۆمپانیایەکی ڕەسمیە و خۆم کۆلێجی زمان بەشی عەرەبیم تەواو کردووە، لەگەڵەشا makeup artist م، خاوەنی 11 شەهادەی نێودەوڵەتیم و هەروەها ڕێبەر و سەرپەرشتیاری گەشتی ناوخۆشم لە شاری سلێمانی. سەرەتا ڕۆشتین لەگەڵ ڕەفیقێکما، بۆی ناردم لە page ێک بڵاو کرابووە، بۆی ناردم وتی با بڕۆین گەشت بکەین بۆ چیای کۆڕەک. لە پێشا وەکو گەشتیارێک ڕۆشتم، بەڵام حەزم لە ئیشەکە بوو، وتم با وەکو خۆبەخشێک بڕۆم گەشتەکەم بکەم کە نا. سەرەتا وەکو گەشتیار ڕۆشتم، دواتر وەکو خۆبەخش ئیشم کرد و ئێستاش سوپاس بۆ خوا گەشتم بەم ئاستە. مەجموعەیەک کێشەیەتە بەردەمی من، یەکێک لەوانە بە تایبەت ئەو گەشتانەی کە ئەڕۆین شەومانەوەیە، ئوتێل، ئوتێل زۆر بە زەحمەت دەستمانەکەوێت بۆ لەبەرئەوەی عەرەب یەت بۆ چەند شەوێک یەت بۆ چوار شەو یەت، من بۆ یەک شەو ئەمەوێ یان بۆ دوو شەو ئەمەوێ زۆر بە زەحمەت ئوتێلم دەست دەکەوێ، ئەوەی کە من ئەمەوێ بۆ گەشتیارەکان و خزمەتی گەشتیارەکانمی پێ بکەم ئەوەم دەست ناکەوێت لەبەرئەوەی عەرەب هەموو شوێنە باشەکانیان گرتووە و بۆ ئێمە جێگەیان نییە، ئەوە زۆر موشکیلەیەکی ناخۆشە کە هەموو گەشتێکی دهۆکە تووشمە بێ و زائیدەن شوێنەکان قەرەباڵغن عەرەب زۆر زۆر هاتووە. ماوەیەکی باش ئیسراحەتمان کرد وەی کەرەنتینە تۆزێک گیرابوو ڕێگەو شتیان بەڵام ئێستا لەبەروی کە تازە ڕێگەو شتیان کراوەتەوە مەجموعەیە عەرەبی زۆری لێیە کێشەیەکی تر لەبەردەممانە ئەو گەرمیەیە کە خەڵک زۆر گلەیی لێی هەیە تەحەمولی نییە خەڵک تۆزێک تەحەمولی کەمە ئەڵێ زۆر گەرمە جەوەکەی تەبریدی پازەکان بەردەوام ئیشەکە وەکو لە پۆستەکانا کردومە. کارەبا نابێ بە مۆلیدە و ڕەیسی و گەرم و سارد بێ یەک تەوازنە یەک جار یان تەبریدەکەی شەکا و ناکوژێتەوە بەڵام شوێنەکان گەرمە ئێستا بۆ نمونە ڕۆشتین بۆ گەلی زەنتە گەلی زەنتە شوێنەکەی هەتاوە تۆزێک لەویا گەشتیار هەستەکەم بێتاقەتە لەو شوێنانەی کە هەستەکەم گەشتیار بێتاقەتە دایمە کاتیان کەم ئەوێ لە ئوتێل من ئەزانم ئوتێلم دەست ناکەوێ هەفتەیەک پێش ئەوە من ئیحتیاتی خۆم ئەخەم کە ئوتێلەکەیان بۆ بگرم بۆی توشی ئەو کێشانە نەبم ڕاستە من ئافرەتم بەڵام سوپاس بۆ خوا ناهێڵم توشی هیچ کێشەیەک ببم و زۆر بە ئاسانی خێرا هەر کێشەیەک بێتە بەردەمم حەلیەکەی من سوپاس بۆ خوا خۆم ناوەستم هەر بووم کوژی ناتوانم بوەستم بۆ لەبەرئەوەی حەزم لێیەتی بجوڵێم حەزم لێیە خزمەتی خەڵک بکەم قیچێکە با ئەو ئافرەتانی تریش وابن لە دوورەوە من کاتێک پۆست دەکەم سناپەکەم هەمووی ئەڵێ ئەڵێ خۆزگەم بەخۆی ئەڵا هەر لە گەشت و گەڕانە نا وا نیە ئەگەر بتانەوێ ئێستا زۆر ئافرەتمان هەیە حەزی لێیە ئیش بکا و ماڵیشیان ڕێگەی ئەیەن بەڵام لەبەر ئەوەی کە خۆی ئەو توانایی نیە ئەیەوێ بێتە شوێنێک ئیشێ بکا نە توشی کێشە ببێ نە بە ئیسراحەت بڕوات و بێت نا هەموو ئیشێک کێشەیە بەردەمی هەموو ئیشێک قورسە بەڵام گرنگ ئەوەیە تۆ بتوانی لای خۆت ئاسانی کەی سەرەتا لەوانەیە ئیشەکان زۆر قورس بێت من کاتێک کە ناوم ئەنوسی بڕواکەی نەمەتوانی دە ناو بنوسم سەرم لێ تێکەچوو هەتاو نە فێر بووم ئێستا وام لاتە ماشەڵا ئەو پاسانەی کە ئەمڕۆ بینیت هەمووی هاتۆتە بەردەم و هەر خۆم سەرپەرشتیم کردن و خۆم ناو نوسین بەبێ ئەوەی هیچ کێشەیەکیش ڕووبا بەڵام خانمەکان ئەیانەوێت ئەوەی کە ڕێگری لێ ناکەن لە ئەوەی ئیش بکات ئەیانەوێت زۆر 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 بە ئیسراحەت بڕۆن ئیشەکە بکەن و یەنەوە یان داوای مەبلەغێک پارەی زۆر ئەکەن ئێستا بۆ نمونە ئەچێتە شوێنێکەوە ئەڵێت ئیلا و بیلا بێ پارەیەکی زۆر زۆرم باتێ وا نییە ئەبێت تۆ حەزت لە ئیشەکە بێت سەرەتا و دوای ئەوە ئەو شوێنانەی کە پێت خۆشە ئەو ئیشانەی کە پێت خۆشە بەبێ ئەوەی گوێ لە قسەی هیچ کەسێ بگری بەبێ ئەوەی گوێ لە ڕەخنە گوێی لێ بگرە و لێوەی فێر بە بەڵام با نەتڕوخێنێ هیچ کاتێک ئەو کەسانەشی کە ماڵەوەیان ڕێگرن من ئافرەتێکم ئەوەتا گروپات ئیشی گروپاتەکەم سوپاس بۆ خوای گەورە هەتاوەکو ئێستا لە ماوەی سێ ساڵە تاوەکو ئێستا هیچ غەڵەتێکم نەبوو و هیچ کەسێک پەنجەیەکی غەڵەتی بۆ ڕانەکێشاوم بۆ لەبەرئەوەی زۆر جەریئانە ئەو ئیشانەی کە بەدەستمەوەی ڕایەپەڕێنم بەبێ ئەوەی بهێڵم کە شتێک بێتە سەرم و لەسەرم بکەوێ. ئێمە کاتێک کە ئەچین بۆ شوێنێک ئەگەر من خۆم نەجوڵێم ئەگەر خۆم جەوەکەیان لا خۆش نەکەم نەڵێم ئا ئەم شوێنە وایە ئەم شوێنە وایە وەرە بۆ ئێرە وەرە بۆ ئەوێ یانی ئەگەر خۆم جوڵەکەم نەبێت گەشتیاریش خۆی تاقەتی نییە ئەو شتە بکا یانی مەبەستم ئەوەیە ئەو کەسەی کە شتەکە بەڕێوە بات ئیشەکە بەڕێوە بات ئەبێت خۆی ئەو شتەی تیا بێ ئەو ئیشەی تیا موجود بێ کە بە گەشتیارەکانی ئەڵێ بۆ نمونە من ئەڵێم ئێرە خۆشە با بم خۆم بە خۆشیەکە ببینم ئەو کاتە ئەوانیش لەو شێوازەوە ئەیبینن کە من پێیان ئەڵێم لەبەرئەوە تواناکانی خۆ بۆ سەر ئیشەکەت زۆر زۆر گرنگە. تەبعەن گەشتەکە خۆی خۆشە بەڵام کە تۆ ژنێکیش بەڕێوەبەرێ یەعنی خۆشترە بۆ ئێمە مورتاحترین خۆشتریشە بۆ ئێمە. وەک لەوەی کە بڵێین گەشتەکە بڵێین پیاو بێت. ئافرەت بە تەبعەن بۆ ئافرەتەکان خۆشترە مورتاحتریشین ئێمە. وەڵا زۆر خۆشحاڵم و تەبعەن خۆی ژن دایمەن گەورەیە بەڵام ئیتر کە تۆ ژنێک ئەبینی لە بەهرەیەکی جیاوازە تەبعەن خۆشحاڵتر ئەبیت و خۆشتریش ئەبێ بەلامەوە من زۆر بەلا پێی مورتاحم کە ژنێک ئەبینم ئاوا یانی خاوەنی بەهرەی خۆی و ئیشی خۆیەتی زۆر پێی مورتاحم. بەڵێ زۆر خۆش بوو ئەمڕۆ زۆر گەشتێکی خۆش بوو زۆر مەلەشمان کرد و دادەشەم زۆر ئەوم خۆشەوێت زۆر کچێکی باشیشە ئەو جارێکیان چووم بۆ سەیرانێک هەر منی لای خۆ دانا منی نەکردە هیچ شوێنێک.